ژانیارێک لە ڕێگەی هونەرەکەیەوە هەمووانی لەناو جەرگەی بازاڕی سلێمانی کۆکردووەتەوە و ئامێرە مۆزیکەکەی هێناوەتە زمان، بە ژەندنی ئاوازە کوردیە ڕەسەنەکانش مەیلی ڕێبواران و ئەو کەسانەی بەلای خۆیدا ڕاکێشاوە کە بەوێدا گوزەر دەکەن. دیمەنی خۆرنشینی ئێوارانی سلێمانی تەماشاکارانی ئاوێزانی خۆی کردووە بە نمایشکردنی ئاواز و موزیکی زیندوو لە سەر شەقام و ئەوەی بەوێشدا تێپەڕ دەبێت بۆ ساتێکش بێ بە تاسەوە گوێ دەگرێت و ڕۆحی ئاوێزانی خۆشەکانی ژیان دەکا و تاڵەکانی ژیانی لە بیر دەچێتەوە. کارە لەم شارەدا پێویست بوو لەبەرئەوەی خۆی وەکو پایتەختی ڕۆشنبیری ئەناسرێت و ڕۆڵی ڕۆشنبیری و هونەر لەم شارەدا بەرزە لە ئاستێکی زۆر باشدایە. دەستخۆشیان لێکەم بەڕاستی ئیستا ئەمە ڕاستەوخۆی live موزیکە بڵێن خەڵک مەسەنە هەیە پارێدا بۆ بینینی ئەمە بەس ئێستا کە بەعام خەڵک هاتۆ گوێی لێگرێ شتێکی زۆر باشە هیوادارم زیاتر پەرەی پێبەن. تان ئێستا ئەیبین بە چاوی خۆتان کە دڵیان خۆشەکا بە مۆسیقا بە گۆرانی جار جارە بە شعر جار جارە بە هەر بە کۆبوونەوەی ئەو خەڵکە کە لێرەیە ئارامیان ئەکاتەوە بەڕاستی خۆی لە خۆیدا کارێکی جوانە هیوادارم ببیتە کەلتوری ئەو شارە. ئەم مۆزیکژەنە ساڵانێکە دەست و پەنجەی نەرم کردووە لەگەڵ ئامێرەکانی کەمان و ساز و چەندین ئامێری دیکە، خۆشەویستیشی بۆ کارەکەی وای لێکردووە بێ بەرامبەر خزمەت بکات بە هاوڵاتیان و شارەکەی. سەرای سلێمانی باوەشی کردۆتەوە بۆ ئەو گەنجە خۆشەویستانە، بۆ ئەو خەڵکە خۆشەویستەی کە ئێستا لێرەن گوێیان لە موزیکی زیندوو ئەبێ. هەڵبەت هەموو چین و توێژەکان بەشدارن لێرە، بەڕاستی هەم لە تەمەنی گەنج هەتا تەمەنی پیر و ئەو موزیکەی کە من ئەیژەنم بێگومان کۆمەڵە یادگاری بۆ ئەو خۆشەویستانە جێ ئەهێڵێت. ئەوەندە ئەزانم بەڕاستی ئەم شارە پێویستی بە هونەرە بە بەڕاستی بسەپێندرێت کە ئەمە شاری ڕۆشنبیریە، شارێکە کە خەڵک ئەبێ شانازی پێوە بکا و من وەکو خۆم وەکو ژەنیارێک شانازی ئەکەم کە هەمیشە لە خزمەتی ئەم خەڵکە بم. پاشخانی ئەم شارە هێندە دەوڵەمەندە لە بوارەکانی ئەدەب و ڕووناکبیری و هونەردا، هەر ئەمەش وای کردووە ئەم شارە خۆی لەگەڵ جوانەکانی ژیان بگونجێنێت و چەندین شانازی مێژوویش بە باڵایدا بکرێت. ئەم جۆرە هونەرەش کە لە ئێستادا لەسەر شەقامەکان و شوێنە گشتیەکان لە جیهاندا دەبینرێت و بە شێوازی جۆراوجۆر نمایش دەکرێت لەلایەن هونەرمەندانشەوە هەندێک جار دەبێتە سەرچاوەی داهات بۆیان و هەندێک جارش وەکو حەز و خولیا سەیر دەکرێت. شاخەوان عەبدوڵا، گەلی کوردستان، سلێمانی.